كردستان دەکەن و ڕای دەگەیەنن یەکێتی تاکە حزبە کە دەتوانێت دامەزرەکانی هاوڵاتیانی کوردستان و عێراق بێ جیاوازی بەدی بهێنێت و مافی تەواوی پێکهاتەکانیش دەستەبەر بکات. پێکهاتەی عەرەب و تورکمانەکانی سنووری ناحیەی قەرەتەپە بە هەمان شێوەی چین و توێژەکانی کوردستان پێشگیری و پشتیوانی خۆیان بۆ لیستەکانی یەکێتی نیشتیمانی کوردستان دووپات دەکەنەوە و ڕای دەگەیەنن. چۆن یەکێتی نیشتیمانی کوردستان و حزبەکەی هەواڵ مامجەلال هەمیشە لە هەوڵی بەدیهێنانی ئامانجەکانی کۆمەڵانی خەڵکی کوردستان و عێراقدا بووە، لە ئێستاشدا ئەوان وەک پێکهاتەی عەرەب و تورکمانەکانی ناوچەکە بە هەموو توانایەکیانەوە کاری تەواو دەکەن بۆ سەرخستنی لیستە سەوزەکەی یەکێتی و کاندیدەکانی. احنا نطالب من العرب والتركمان والكرد منتخب قائمة كردستان لنبيع خدم من دعوة كارب لعرب وتركمان كان ولكرد كان هم يندنجي خويان بدن بالليستي كتين اجتماعي كردستان كليستي اشتيو بيكوجيانا نرجو الانتخاب الى قائمة 258 لن تقدم لكم جميع الخدمات. دعوة كارب لدنجدران دنج بدن بيكيتي بالليستي 258 که اولی سه دتوانیت خدمتی همو کمالانی خلقی امن و چه بکه که پیوستی که زوری بلستی که خدمتی بکات. الصوت الى قائمه السلام الكردستانيه هاي القائمه يقدر يوفر الخدمات والمشاريع. يا مدمانو يدنگ بدين بلستي اش تي او بيكوجيان داوا كارين لا كردو عربو تركمان كان هميان بوجدان ودنگي خوين بوليست بدن ك لستيكا هميشه لا هولي هناني اش تي او ارامي بو ناوچكمانو ولا هولي هناني خدمت گزاريه. انا مواطن عربي من قرطبه واطلب من قائمه الكردستانيه ننتخبهم ان شاء الله توفر لنا الخدمات. من اولاتيكي عربم دنگ ددم بوليستي كي كتين اجتماعي كردستاني تيدا بشدارو چونك اوليستا دهاتوي كي گش بو ايما دابينكا توفر لنا. وەک پێکهاتەی عەرەب و تورکمانەکان ئاماژەی بۆ دەکەن یەکێتی نیشتیمانی کوردستان مافی تەواوی لەسەر هەموو پێکهاتەکانی ناوچەکانی ئەوان هەیە لە سنووری پارێزگای دیالا، چونکە لە پاش پرۆسەی ئازادی عێراقەوە بەشێکی زۆریان لەسەر میلاکی یەکێتی دامەزراوە و ژمارەیەکی زۆریش پرۆژەی خزمەتگوزاریان لەسەر بودجەی ئیدارەی گشتی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ جێبەجێکراوە. سرغن تحالف كردستانية صوت فراغن بقائمة كرد عرب تركمان حز كم هموما دنگ بدين با لستي اشتي و پيكوجيان و برايتي چونك لستي يكيتين اجتماعي كردستان و بامجلاليش سروكي او حزبت يكوشري كامرو لستكاني خزمت با همو گلاني عراق دكا با سرجم پيكاتكان لا كردو عرب و تركمان توانی مانا خدمتی امن او شی بکن دامز راندنی امن او شی زور بی هر زور که اوی کرا ولی را توانی برای نه برای خدمت لمن او شی قرط پا یعنی لسنوی نه حق قرط پا لری که تی نشتمانی کرسان و کرا و زور بی هر زوری او خدمت ل دامز راندنی ما مستایان ل دامز راندنی پیش مرگا ل همو پیگاتا کان. یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە ئەو حزبە بووە کە لە سەرەتای دروستبوونی و خەباتی کردووە بۆ بەدیهێنانی ئامانجەکانی کورد و سەرجەمگەلانی عێراق. بەخشینی نازناوی سەمام الئەمانیش بە سکرتێرەکەی کە هەواڵ مامجەلالە گەواهی سەرجەم ئەو ڕاستیانەن، بۆیە تەواوی کۆمەڵانی خەڵکی کوردستان و ناوچەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان خۆشحاڵن بەوەی کە لیستە سەوزەکەی هەواڵ مامجەلال سەرکەوتنی گەورە تۆمار بکات. دلنیا محمود، کانالی آسمانی کرکوک، سنوری پارێزگای دیالا.